جارێکی تر بۆیە ڕێکنەکەوتنی بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی لەسەر یەکلاکردنەوەی پۆستی پارێزگار و پۆستەکانی تری پارێزگاکە دانیشتنی ڕۆژی سێشەمەی ئەنجومەنی پارێزگای سلێمانی دواخرا سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە ئەنجومەنی پارێزگاکە ڕایدەگەیەنێت یەکلاکردنەوەی پۆستی پارێزگار تەنها لەسەر ڕێکەوتنی یەکێتی و بزوتنەوەی گۆڕان ماوەتەوە و دەژڵێت پێویستە کۆبوونەوەیەکی تایبەت بۆ یەکلاکردنەوەی ئەو پۆستە ئەنجام بدرێت بە بۆچوونی من کۆبوونەوەکار و کۆبوونەوەکانی پێشوە بە هیچ بڕیارێکی چارەنووسسازی تیان نادرێت بۆ واتایی کە تا ئێستا بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کورسان لەسەر یەکلاکردنەوەی پرسی پارێزگار و سەرۆکی ئەنجومەن و جێگرەکانی هیچ ڕێککەوتنێکی فەرمی یان ڕێککەوتنێک کە ڕاگەیەنرابێ نەکراوە ئەوە پێویستی بەوە هەیە کە کۆبوونەوەیەکی تایبەت سەبارەت بە پرسی پارێزگاکان تێکرا چونکە ئێستا هەمان کێشە لە نەک بۆکی وەکو کێشەی سلێمانی بەڵام کێشە تا ئێستاش کێشەی بەشداریکردنی لایەنەکان لە ئەنجومەنی پارێزگای هەولێر هەیە لە دوۆکەیە لە هەڵەبجە یەکلایی نەبوو تۆ و وەزعی سلێمانیش بەم شێوەی ئێستاهەیە ئەنجومەنی پارێزگای سلێمانی بەوەی ڕێکنەکەوتنی یەکێتی و بزوتنەوەی گۆڕان دەکۆبوونەوەی بێ ئەنجامی تێپەڕاندوو هەندێ لە دانیشتنەکان لەسەر داوای یەکێتی دواخراون ڕۆژی سێ شەمەش کە بڕیار بوو ئەنجومەنەکەی یانزەیەمین دانیشتنی بۆ یەکلاکردنەوەی پۆستی پارێزگار ئەنجام بدات بەڵام دواجار لە ئەنجامی کۆبوونەوەی سەرۆکی فراکسیۆنەکان دواخرا بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی تاکو ئێستا نەگەشتوون بە ڕێکەوتن بۆ یەکلاییکردنەوەی پۆستی پارێزگار کە گرێکگوێرەکە تەنها بەو دوو لایەنە دەکرێتەوە ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەو دوو لایەنەش ڕایدەگەیەنن ڕێکنەکەوتنی یەکێتی و گۆڕان لە ئاستی باڵادا تاکو ئێستا هیچ دەرەنجامێکی نەبووە ئەوەش ناشارنەوە کە نەرمی نواندن لە نێوان هەردوو لاشدا بوونی هەیە لە ڕاستیدا کۆبوونەوەکەی سوێنێ هەر بە هەمان کۆبوونەوەی جاری پێشوو درێژەکرێتەوە لەبەرەوەی ئەمە چاوەڕوانی ئەوین کە بڵێن وەفتی دانوستکاری بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی لەسەر ئاستی باڵا تەوان بگەنە نەتیجەیەک دوجار بە خزمەتی شارەکە وەبدی باڵای بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی جارێ نەکەوتونەتە سەر ئەو ڕێکەوتنی کە هیچ دەرەنجامێکی لێ بکەوێتەوە دیارە هۆکارەکەی ئاشکرایە لەبەرەوەی هەم یەکێتی و هەم گۆڕان ڕێک نەکەوتون لەسەرەوەی کە کێدا بنێ بۆ پارێزگاری سلێمانی نەرمی نواندنێک لەلایەن یەکێتی و گۆڕانەوە هەیە کە بتوان خۆیان لە بینی خۆیانە تاوتوێ مەسەلێ بکەن نەخێ لەسەر داوای سەرجەم فراکسیۆنەکان هەرچەندە کۆبوونەوەکە لە ئەنجومەنی پارێزگایە نەماوە لەبەرەوەی من هەتاوەکو سەعات دەوری دوانزە و ناوەش لە ئەنجومەن بووم هیچ کۆبوونەوەیەکی تیان نەکراوە بزوتنەوەی گۆڕان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی خاوەنی دوانزە کورسیە و یەکێتی نیشتیمانیش یانزە کورسی ململانەکانی نێوانە و دوولایەنە زیاتر لە شەش مانگ درێژی هەیە بەڕای چاودێران کەسیان لەبەر بەرژەوەندی دانیشتوانی سلێمانی ئامادە نین سازش بۆ ئەوی تریان بکەن هەر بۆیە سلێمانی لە نێوان سێبەری کۆبوونەوەکانی ئەو دوولایەنە ون بووە و هیچ ئەنجامێک لە ئاست کۆبوونەوە باڵەکانی ئەو دوولایەنە چاوەڕوان ناکرێت دانیشتوانی سلێمانیش لەم نێوەندەدا قوربانی یەکەمن سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام سلێمانی